سەحەر سرکۆ، سڵاوتان لێبێت، بەیانیتان باش بێت، بەیانی بینەرانی خۆشەویستمان باش بێت لە هەر جێگەیەکەوە بینەرمانن، سڵاوێکی گەرمتان لێبێت و بەیانیتان باش بێت. بە هیوام هەموو لایەکتان زۆر زۆر باش بن و تەندروستێکی باشتان هەبێت. بێگومان هەمووان ئەزانین 8ی ئایاری هەموو ساڵێک لە سەرانسەری جیان و تەواوی هەرێمی کوردستان دەستنیشان کراوە بە ڕۆژی جیهانی تووشبووانی نەخۆشی تالاسیما. بێگومان لێرە و لەوێ لەسەر ئاستی جیان و هەرێمی کوردستانیش کار و چالاکی و تەواوی ئەو چالاکیانەی کە پەیوەستە بەم ڕۆژەوە زیاتر لەلایەن با بڵێین کۆمەڵەی تالاسیمای کوردستان و بەتایبەتیش لە سنووری پارێزگای سلێمانی زیاتر کار لەسەر ئەم بابەتە ئەکرێت، چالاکیەکان زیاتر جەخت ئەکرێتەوە. بۆیە لەم نێوەندەیە تەواوی نەخۆش و حکومەت و تەواوی دام و دەزگا تەندروستیەکان ئەم ڕۆژە تەرخان ئەکەن بۆ توشبووانی نەخۆشی تالاسیما. لە هەمووی گرنگتر ئەوان زیاتر پێویستیان بە خوێنە، بۆیە لێرە و لەوێ زیاتر ئەو کەسانی کە خۆبەخشانە یاخود ئەو کەسانی کە ئەیانەوێت هاوکاریەکانیان بگەیەننە هەر توشبووێکی نەخۆشی تالاسیما، ئەیانەوێت زیاتر دڵی بەرامبەرەکەیان خۆش بکەن، ئەویش لە ڕێگەی پێدانی خوێن بە توشبووانی نەخۆشی تالاسیما. ئەوەشی کە باس ئەکرێت لێرە و لەوێ لە سنووری پارێزگای سلێمانی و دەوروبەری بە نزیکەی و بە دیاریکراوی 1387 توشبووی نەخۆشی تالاسیما هەیە. قسە و باسی زیاتر لەسەر ئەم ڕۆژە ئەکەم، دروشمەکە بابزانین ئەم دروشمەی ئەمساڵ چی لە خۆ ئەگرێت، ئەو هەنگاوە نوێیانە چییە کە بۆ کۆمەڵەی تالاسیمای سلێمانی زیاتر کاری لەسەر کراوە لەم نێوەندەیە. بە خۆشحاڵیەوە ئەچمە لای زۆر بەڕێز کاک کۆچەر کەریم کە بەڕێزیان سەرۆکی کۆمەڵەی تالاسیمای سلێمانی بە خۆشحاڵیەوە لەگەڵمانایە. کاک کۆچەر سپاس بۆ ئامادەبوونت، بەخێر هاتی. ئەم ڕۆژەتان لێ پیرۆز ئەکەین، هەمیشە لە کار و چالاکی و پرۆژەکانتان بەردەوام بن. زۆر زۆر گرنگە مرۆڤ بتوانێت لە هەر هەنگاوێکە هاوکاری بەرامبەرەکەی بکات یاخود لایەنی دەروونی و دڵی بەرامبەرەکەی زیاتر خۆش بکات. دروشمی ئەمساڵ بە گشتی لە تەواوی جیان و هەرێمی کوردستانە چ دروشمێکتان هەڵبژاردووە بۆ ئەوەی هەمووان بزانن ئەم ڕۆژە دیاری کراوە بە ڕۆژی جیهانی تایبەت بە تووشبووانی نەخۆشی تالاسیما؟ بەڵێ بەخێر من دەستخۆشتان لێکن، سڵام بۆ ستافی بەرنامایە. دیارە 8ی ئایار لەلایەن ڕێکخراوی تەندروستی جیهانیەوە وەک ڕۆژی جیهانی تالاسیمیا ناسراوە، ئامانج لێی باس لە گرفتەکانی تالاسیمیا و باس لە کێشەکانیان و باس لە شێوازی چارەسەرەکانیان و هەروەها هەوڵدان بۆ ڕێگریکردن لە زیادبوونی نەخۆشیەکە و کۆنترۆڵکردنی کامە. بەردەوام ئێمە و کۆمەڵی تالاسیمیا لە سلێمانی کارمان لەسەر کردووە و هەنگاوەکانمان بەردەوام بۆ و خزمەتکردنی توشبووانی تالاسیمیا و ڕێنمایی بڵاوکردنەوە و هۆشیاری لە ناو هاوڵاتیانی شەکە کەسی تر منداڵەکەی تووشی ئەم گرفتانە نەبێت، تووشی ئەو ئازاران نەبێت کە تووشبووانی تالاسیمیا ئەیچەژن. باشە لەم نێوەندە دروشمی ئەمساڵ چییە؟ دروشمی ئەمساڵ ئێمە شتێکمان هەڵبژاردووە، ئێمە ماندوو، ژیان جوانە بەڵام ئێمە ماندووین، بەڵام کۆڵنەدانیشمان هەیە. ژیان جوانە بۆ هەموو کەسێک جوانە، بەڵام لەگەڵ ئەوەیە ئێمە تووشبووانی تالاسیمیا بەگشتی بەردەوام بەڕێی نەخۆشخانەوەن، بەردەوام بەڕێی خوێن وەرگرتنەوەن، چارەسەریکەیان هەیە، گرفتی تری تەندروستیان بۆ دروستە بێ، لەبەرەوە لە ڕووی جەستەیەوە لە ڕووی دەروونیەوە ماندوو ئەبن. ئێمەش وەک کۆمەڵە ئەرکمان ئەوەیە کە بتوانین وایان لێ بکەین هەم تووشبووانی تالاسیمیا ئەو ژیانە جوانە کە پێش ماندووبوونەکە باسمان کردووە لێی بڕوانن، دوانەکەون، وەکو هەر کەسێکی ئاسایی لە ژیانە بەردەوام بن و ئەوەی کە ئەو ئامانجەی هەیانە هەنگاوی بۆ بنن بە پشتیوانی خوا سەرکەوتوو بن تیای. زۆر باشە، کەواتە لەم نێوەندەیا گرفتەکان چییە لەبەردەم هەر کەسێک کە تووشبووی نەخۆشی تالاسیمایە کە بتوانرێت هەوڵی چارەسەرکردنی بدرێت یاخود بکرێت لە تەواوی جیان و هەرێمی کوردستانە کار لەسەر ئەم بابەتە بکرێت ئەم گرفتە بنەبڕ بکرێت، ئەمە چۆن کاری لەسەر ئەکرێت؟ بەڵێ خۆی کار لەسەر ئەوەی کە چۆن نەیەڵین ئیتر تووشبووی تالاسیمیا لەدایک بێ، ئەمەیە کە هەنگاوەکانی بۆ ئەنین، ئەمەی ڕۆژی جیهانی تالاسیمیا و ڕێکخراوەکانی تایبەت بە تالاسیمیا هەنگاوی بن، جگە لەوەی کە خزمەت بە تووشبووانی تالاسیمیا کەن، یەکێکی تر لەو ئامانجە سەرەکیانە ئەوەیە کە کوڕان و کچان پێش پرۆسەی هاوسەرگیری پشکنینی تایبەت بکەن، هاوڵاتیان بە گشتی، یعنی ئەو بە تایبەتی جیلی کوڕان و کچان کە ئەو تەمەنی ئەیانەوێ بچنە پرۆسەکە و پێش بڕیاردان لە پرۆسەکە گرنگە پشکنین بکەن تا دەرکەوێ هەردووکیان کەسێکی ئاسایین، یانی هەڵگری سیفەتەکەیان نییە، واتە. ئەو کەسانی کە پێیان وترێ هەڵگر نەخۆش نین، تەنها سیفەتەکان هەیە و لە کاتی هاوسەرگیری ئەم دوو کەسە گەر هەردووکیان هەڵگری سیفەتەکان هەبێ ئەو وەختە بەپێی زانستی پزیشکی ئەگەر هەیە 25% لە هەموو دووکیانێکی دایکەکە تالاسیمیا لە دایک بێ. بۆ ئەمە دوو بۆیە ئەمە نەبێت ژیانێکی ئاسوودەیان هەبێ، نەوەیەکی تەندروستیان هەبێ، گرنگە پشکنینی تایبەت بە تالاسیمیا ئەنجام بدەن پێش پرۆسەکە. زۆر باشە لەم نێوەندەیا ئەو پێویستیانە چیە کە هەر کەسێکی توشبووی نەخۆشی تالاسیما پێویستی پێیەتی وەکو کۆمەڵە داواکاری چیتان هەیە بۆ ئەوەی تەواوی پێویستیەکانتان بۆ دەستەبەر بکرێ؟ پێداویستیەکان، پێداویستی سەرەکی ئێمە توشبوانی تالاسیمیا مانگانە هەر توشبووێکی تالاسیمیا لانی کەم تا دوو جار سێ جار خوێن وەرەگرێت، ئەم خوێن وەرگرتنە ئەبێ بەردەوام کە توشبووی تالاسیمیا سەردانی سەنتەرەکە ئەکات بۆ وەرگرتنی خوێن ئەبێ ئامادە بێ، ئێمەش وەک کۆمەڵەی تالاسیمیا بە هاوکاری و هەماهەنگی بانکی خوێن بەردەوام هەوڵمان داوە هەڵمەتی خوێن بەخشین بکەین خوێن ئامادە بێ و وە سوپاس بۆ بانکی خوێن کە بەردەوام ئەوانیش تەنسیقیش باشمان هەیە و بەجیاد توشبوانی تالاسیمیان لەبەر لەبیرە و خوێنیان بۆ دابینەکەن. لەگەڵ ئەوەشا چارەسەرەکان، کۆمەڵە چارەسەری سەرەکی هەیە کە تووشبووانی تالاسیمیا پێویستە دوای وەرگرتنی خوێن. چارەسەرەکانی دژە ئاسن کە تووشبووی تالاسیمیا بەردەوام خوێن وەرەگرێ ڕێژەی ئاسن لە لەشی بەرزدەبێتەوە کە ئەگەر چارەسەری نەکا گرفتی تری تەندروستی بۆ دروستەکە و کێشەی بۆ دروستەکە. ئەوە چارەسەرەکانی بۆ نە ڤیتامیناتەکانە، چارەسەرەکانی ئێسکە زۆر بابەتیکە هەیە کە ئەوانە پزیشکی پسپۆڕ بە پێی جۆری نەخۆشەکە و کەسی نەخۆشەکە فەرقەکە ئەم چارەسەرانەش تووشبووی تالاسیمیا بەردەوام پێویستێتی بۆی دابین کرێ و باشترین بێ و چاکترینی بێ بۆیە بەردەوام ئێمە پەیام و داخوازی ئەو تووشبووانەی تالاسیمیا گەێنین بەلین لایەنی پەیوەندیدار لەسەر ئەو بارودۆخە و ئەو پێداویستیانەوە لەگەڵ ئەوەشا داواکارین حکومەتی هەرێمی کوردستان ڕەچاوی دۆخی تووشبووانی تالاسیمیا و ڕەچاوی خێزانەکانیان بکات هەم لە دابینکردنی چارەسەرەکان هەم لە ئاسانکاری لە ژیانی ڕۆژانەیانە. زۆر باشە. بە دەنگەوە هاتنی تەواوی ئەو کەسانەی کە خوێن ئەبەخشن ئەبینین بانکی خوێن ڕۆژانە ڕێژەیەکی زۆر لە هاوڵاتیانی خۆشەویست کەسانی خۆبەخش یان خوێن ئەبەخشن. هەستی بەڕێزتان چۆنە یاخود هەر کەسێک کە توشبووی نەخۆشی تالاسیما بێت بە گیانی هاوکاری بە ڕۆحیەتێکی زۆر زۆر جوان خوێن ئەبەخشن بە هەر کەسێک کە پێویستی پێیەتی؟ ئەمە جێگەی خۆشحاڵیە بۆ هاوڵاتیان ینی کە بە دڵسۆزیەکی زۆرەوە دێن بەدەم داواکاریەکانمانەوە هەندێک شوێنی ئێمە بەردەوام پەیوەندیمان هەیە لەگەڵیان. هێزەکانی پێشمەرگەیە، هێزەکانی ناوخۆیە، هێزەکانی کۆماندۆ دژە تیرۆرە کە بەردەوام هەندێک جار لە ڕێی تەلەفۆنێکەوانێ ژمارەیەکمان بۆ نێن کە خۆمان تەسەور ناکەین. یعنی ئەگەر ڕێ بدرێت و مەجای ئەوە هەبێ و زیاتر وەرگین زۆر زیاترمان بۆ کەمە جێگەی دڵخۆشیە و هاوڵاتیانیش ڕۆژانە بێ ئەوەی کەس پێیان بڵێ هەندێک هاوڵاتی هەیە ئەزانێ تالاسیمیا کۆمەڵە نەخۆشی تر پێویستیان بە خوێنە خۆیان سەردانی بانکی خوێنەکەن کە ئەمە جێگەی دڵخۆشی ئێمە بەردەوام ئەبینین خەڵک بۆ خۆی سەردانەکە ئەگەر کەمیەتێک هەبێت یا کەمبوونەوەیەک هەبێ کاتێ بانگەوازێکەکەین هەر بە زووی بەدەم بانگەوازەکەمان ئەمە بۆ دڵخۆشیە بۆ هەم کۆمەڵەکەم هەم بۆ تەواوی توشبوانی تالاسیمیا. زۆر باشە کار و چالاکیەکانی ئەمڕۆتان تایبەتە بە چی؟ ئەمڕۆ چەند چالاکیەک هەیە یەکێک لە چالاکیەکان گروپێکی هونەریمان هەیە کە خۆیان توشبووی تالاسیمیان وە سرودێک بە ناوی تالاسیمیاوە ئەڵێنەوە و دوو کورتە ڤیدۆمان هەیە یەکیان بە ناوی ڕۆژمێری تالاسیمیا پێم خۆشە دواتر خۆتان بینەری کورتە ڤیدۆکە بن کە باز لە ڕۆژێکی تالاسیمیاکە لە خوێن وەرگرتنی وە ڤیدۆیشکەمان هەیە بە ناوی پێکەوە هەنگاو ئەنین بۆ تالاسیمیا هەموو ئەو کەسانە کە ئەیانەوێ هەنگاو لەگەڵ ئێمە بنێن بۆ تالاسیمیا بۆ خزمەتکردن بۆ ڕێگریکردن ئێمە سوپاسیان ئەکەین و پێکەوە هەنگاوی بۆ ئەنین. زۆر باشە ان شاء اللە. کۆتا پرسیارم هەیە کاک کۆچەر لەبەرەوەی پاش کەمێکی تر چالاکیەکانتان دەست پێ ئەکات هەمیشە سەرکەوتوو لەش ساغ بن و بەردەوام بن لە چالاکیەکانتان هەواڵێکی دڵخۆشکەرمان پێ ئەڵێی کە ڕێژەی تووشبووانی نەخۆشی تالاسیما بەرەو کەمبوونەوە چووە، من باسم کرد لە سنووری پارێزگای سلێمانی و دەوروبەری 1387 تووشبوو هەیە، لەسەر ئاستی هەرێم تا چەندە ڕێژەکە بەرەو کەمبوونەوە ئەچێت؟ ئەوەی جێی دڵخۆشییە من لە چەند شوێنێکی کەش باسم کرد. لە ساڵی 2023 و 2024 لە ناو سەنتەری پارێزگای سلێمانی هیچ حاڵەتێکی نوێ لەدایکبوون نەبووە و ئێستاش کە چەند مانگێکمان لە ساڵی 2025 بڕیوە تا ئێستا ئێمە هیچ حاڵەتێک تۆمار نەکراوە کە ئەمە جێگەی زۆر زۆر دڵخۆشیە ئەو هەنگاوانەی ناومانە جێی خۆی گرتووە و لەسەر ئاستی هەرێمی کوردستانیش ڕاستە زیای کردووە بەڵام زیاکردنەکە جێی ئەوە نییە کە تێڕامان بیت و بە دیارەوە و هەڵوێستی بۆ وەرگی بەڵام ئەمە هۆک ئەمە ئەوە ناگەێنێ کە ئێمەی تر کۆڵ بدەین و هاوڵاتیانیش واز لەو بابەتە بێنن بۆیە بەردەوام پێویستە کار لەسەر ڕێگریەکان بکەین تا کوردستان نەوەیەکی تەندروستی باشتری تیا بێ. بەو هیواین دەسەکانت خۆش بێ کاک کۆچەر بەخێر هاتیت سپاس بۆ ئامادە بوونت بفەرموو سپاس بۆ جەنابت زۆر زۆر سپاس بۆ زۆر بەڕێز کاک کۆچەر کەریم کا بەڕێزیان سەرۆکی کۆمەڵەی تالاسیمای سلێمانی پاش کەمێکی تر کار و چالاکیەکانی کۆمەڵەی تالاسیمای سلێمانی دەست پێکات کە چەندین چالاکی جیاواز جیاواز لە زانکۆی سلێمانی هۆڵی کۆنگرێس بەڕێوە ئەچێت چالاکیەکان بۆ هیواین تووشبووانی نەخۆشی تالاسیما هەنگاوی باشیان بۆ بنرێت، چارەسەری باشیان بۆ بدۆزرێتەوە بۆ ئەوەی لەم نێوەندەیا ڕێژەکەش تا ڕادەیەک بەرەو کەمبوونەوە بچێت و تەواوی ئەو پێویستیانەش کە ئەمان داوای ئەکەن تەواوی کۆمەڵەی تالاسیما بتوانن ڕێگەچارەیەکی زۆر زۆر باش بدۆزرێتەوە لەم نێوەندەیا. دووبارە بەرز و پیرۆز بێ ئەم ڕۆژە لە هەر تووشبووێکی نەخۆشی تالاسیما و هەمیشە لەش ساغ و تەندروست بن ئێوەش بتوانن لە ڕۆحیەتی هاوکاری بۆ بەرامبەرەکەتان بتوانن خوێن ببەخشن ئەگەر هەر کەسێک پێویستی بە هاوکاری بوو. ئەگەڕێنەوە بۆ ستۆدیۆ بۆ لای هاوکارانم.